دروستکردنی پردی ڕایەڵا لە نێوان ناوخۆ ڕەوەندی کوردستانی دەدەنەوە. For the first part, the role of the communities living, Kurdish communities living in outside Kurdistan. We think that, and we believe that there's a huge resources are there potentially among the communities there. It's not only important for us in south of Kurdistan, but it's really important for all other parts of Kurdistan. And that's why, based on that fact, we in Parliament, we have established a committee to follow up the issues of our communities outside. So, and to bridge between outside and inside. لراستيا تنها سيري ڕەوەندی کوردستانی ناکەین وەکو ئەو هێزە گەورە معنەویەی کە لە دەرەوە پشتیوانی پرسەکانی گەلی کوردە لە هەر چوار پارچەی کوردستان بەڵکو چاومان لەوە بوو و چاومان لەوەیە کە ڕەوەندی کوردستانی لە ڕێگای ئەو توانە ئەکادیمی و توانە فەرمی و تەکنیکیانەی کە لە دەرەوە فێربێت لە بنیادنانی هەرێمی کوردستانە ڕۆڵی گەورە و کارا ببینێت. ئەڵبەت ئێوە لە دۆخی ئابووری هەرێمی کوردستان لە ڕابردووە ڕۆڵێکی ئێجگار گەورەتان بینیوە و ئازانەین وا جارێکی تر بەداخەوە بەهۆی خێرانەکانی هەرێمی کوردستانەوە دیسان ئەوەرکی گەورەتان پێوەتە سەرشان. The support of you is not only moral support. No, there are a lot of support you can do, and you have been doing, and you have done a lot in building. You have already contributed to the building and development of the country. A lot of academics, technical abilities, skills are there. They have done a lot for the country, and your attitude have been always positive. لەڕاستیا ئێمە چاوان لەوە بوو کە ڕەوەندی کوردستانی هێدی بگەڕێتەوە بۆ وڵات و لە بنیادنانی هەرێمێکی خۆشگوزەران هەرێمێک کە بتوانێت داهاتێکی باش بۆ وڵاتیانی خۆی دەستەبەر بکە ژیانێکی شەرافەتمەندانە بۆ وڵاتیانی خۆی دەستەبەر بکە سوودیان لێوەرگیرێت لە دروستکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان لە بنیادنانی پیشەسازیەکی گەشەسەندوو لە بنیادنانی عەقڵیەتێکی ئەکادیمی گەشەسەندوو سوودی لێوەربگیرێت. بەڵام بەداخەوە تووشی ناومێدێکی گەورە بین کە بینین خێرانەکانی هەرێمی کوردستان نەک ئەم ئاواتی دواخستین بەڵکو وا جارێکی تر کورد بەهۆی کێشە ناوخۆییەکانی ئێستای هەرێمی کوردستان و بەهۆی کێشەی ئابووریەوە ڕێگای هات و نەهات دەبێتە بەر خۆیەداتە دەستی قەدەر لە ڕووبارەکان و لە دەریاچەکان و لە ئاواتە چڕەکان ئەو ڕێگانە بنەبەر گیانی خۆیان ئەخەنە مەترسیەوە بۆی ژیانێکی باش بۆ خۆیان بۆ ڕۆڵەکانیان دابێت. The expectation was that the people, the Kurdish community, gradually start to come back to the region, to build up the region, to build the infrastructure of the country, to contribute to the economic, social, political development of the country, and also for the industry sector. We believe we still believe that there's an academic ability there to do this, but unfortunately we were disappointed because of the current crisis. For all what happened, we call it a crisis there. Again, people, because of the internal crisis, were forced to leave the country and to have to face a destiny, to take the risk, for the families and the children, women, everyone. لێرەوە شینە سەر تەوەری دووەمی بابەتەکەمان کە بریتیە لە قەیرانەکانی ناوخۆی هەرێمی کوردستان بە تایبەتی قەیرانی دارایی و قەیرانی سیاسی لە هەرێمی کوردستان کە تا ڕادەیەکی زۆریش پێکەوە گرێدراون و بوونەتەوە ئەوەی کە جارێکی تر ڕەوێکی تر بەرەو دەرەوە دەست بکات. The second component of the topic is the internal crisis, which really obliged everyone inside the region to leave the country, and this is merely because of the economic, political reasons which are interrelated. لەڕاستیە گەر لە قەیرانی ئابووریەوە دەست پێ بکەینەوە ئازانن ئێستا لە هەرێمی کوردستان خێرانێکی گەورەی دارایی هەیە کە خۆی
لنداني موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان و وەستانی بازار و وەستانی پرۆژە خزمەتگوزاریەکانەوە بینێتەوە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئێستا ئەوە بۆ نزیکەی 5 مانگە موچەخۆران موچەکانیان وەرنەگرت و کامە کاریگەری لەسەر کۆی سێکتەرەکان لە هەرێمی کوردستان و کۆی هاوڵاتیانی هەرێمی کوردستان دروست کردووە. تەنها موچەخۆران زەرمەند نین بەڵکو کرێکارێکیش کە ئێستا کاری دەست ناکەوێت دوکاندارێک کە بازاڕی تووشی وەشکستگی بووە ئەو مقاولانەی ئەو بەڵندەرانی کە ئیشەکانیان وەستاوە و بەشێکی زۆری سەرمایه‌داران وڵاتی ئێمەش تووشی شکست بوون بۆیە ئەمە قەیرانێکی دارایی گەورەیە بەڵام لە هەمان کاتا ئەمە قەیرانێکی ئابووریش. The financial situation at the moment is really damaging all sectors of the region. And because, as you know, the salary hasn't been paid for the last 5 months. And the market is really in a very stagnation situation at the moment. And this has been affecting hugely on all sectors: labourers, shop owners, contractors, all the businessmen there. So it's quite clear for everyone that the damage is there. ڕاستیە قەیرانی دارایی هۆکارەکەی قەیرانی ئابووری هەرێمی کوردستان بەهۆی نەبوونی ژێرخانی ئابووری لە هەرێمی کوردستان بەهۆی دروستکردنی ئابووریەکی کرێخۆری ڕێعی لە هەرێمی کوردستان بەهۆی دروستکردنی ئابووریەک کە تەنها یەک سەرچاوەی داهاتی هەبێت کە بریتە لە نەوت بەهۆی فرامۆشکردنی سێکتەرەکانی تری ئابووری وەکو پیشەسازی وەکو بازرگانی وەکو کشتوکاڵ وەکو گەشت و گوزار هەمووەمانە سەرەڕای بوونی گەندەڵیەکی گەورە لە هەرێمی کوردستان بوونەتە هۆی سەرهەڵدانی قەیرانی دارایی لە هەرێمی کوردستان. In fact, the financial crisis is part, or it is an economic crisis, and very clearly reflected because the infrastructure hasn't been there. And always the policy was to depend on one source to generate income, what was not, and neglecting other sectors, trade, for example, agriculture, and the other problem is well known for everyone is the corruption, which is widespread everywhere. ڕاستیە شاراوەش نییە کە هەندێک قەیرانی دەرەکی بۆ هەرێمی کوردستانیش کاریگەر بوون لەسەر دۆخی ئابووری و دۆخی دارایی هەرێمی کوردستان وەکو شەڕی داعش و هێرشی گروپی تۆرۆریستی داعش بۆ سەر هەرێمی کوردستان وەکو هاتنی ژمارەیەکی زۆر ئاوارە بۆ هەرێمی کوردستان کە ئەمەش دیسانەوە بارگرانی بۆ سەر هەرێمی کوردستان دروست کردووە. بەڵام بەڕای ئێمە هۆکار ناوخۆییەکان زیاتر کاریگەرن لەسەر دۆخی ئابووری و دارایی هەرێمی کوردستان و ئەگەر ئێمە ئەو فاکتەرە ناوخۆیانە چارەسەر بکەین بەدڵنیاییەوە کاریگەری فاکتەرەکانی دەرەوە کەمترە بێتەوە وەکو داوازینی نرخی نەوت. ئەگەر ئێمە ئابووریەکەمان پشتە سوور نەبێت بە تەنها یەک سەرچاوە داهات کە بریتە لە نەوت ئەوە بەدڵنیاییەوە لە کاتی داوازینی نرخی نەوت ئەگەر پیشەسازیت هەبێ ئەگەر کشتوکاڵێکی بەهێز دەبێ ئەوە توانیت زاڵی بەسەر قەیرانی داراییە. هەڵبەت ئێمە کاتێکیش کە نرخی نەوت $100 بووە هەر لە هەمان کاتە لەو کاتەشە حکوومەتی هەرێمی کوردستان نەیتوانیوە بوو جە و موچەی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەنێت. Another challenge facing the region is the external crisis, which Daesh is really representing us with other terrorist groups. But we still believe that the internal crisis has more weight, impact on what's going on in the region. If we were not depending on oil as only one source for economic and securing the budgets, we could have done much more. If we were relying on other sectors, focusing on other sectors like industry, agriculture, trade, we would be in a better position nowadays to face the challenges. Even the government, even when the oil price was high, at that time, budget was not allocated, even at that time, and the plan was not there. ڕاستیە ئەم قەیرانانەی ئێستا لە ڕووی ئابووری و دارایی و لە هەرێمی کوردستان بەدەستیەوە ناڵێنین دەرەنجامی شکستی 10 ساڵی ڕابردووی
بواری ئابووری و ئیدارەدانی ئابووری هەرێمی کوردستان دەرەنجامی نەبوونی پلانە بۆ دروستکردنی ئابووریەکی بەهێز بۆ هەرێمی کوردستان، دروستکردنی ژێرخانی ئابووری هەرێمی کوردستان، دروستکردنی کۆمەڵگایەکی بەرهەمهێن کە پشتە سوور بێ بەهێز و بازووی خۆی، کارکردن بۆ دروستکردنی ئابووریەکی ڕێعی، دیارنەمانی داهات و سامانەکان لە هەرێمی کوردستان. لە ماوەی ڕابردوو تەنها ئەو داهاتەی لە حکوومەتی عراقیەوە بۆ هەرێمی کوردستان هاتووە لە 2004ەوە تا ئێستا نزیکەی زیاترە لە 100 ملیارد دۆلار کە ئەمە پارەیەکی ئێجگار زۆرە لەگەڵ داهاتەکانی تری ناوخۆی هەرێمی کوردستان سەرف بکرایە بۆ بەرهەمهێنان و وەبەرهێنان و دروستکردنیەکی ئابووری وەبەرهێن لە هەرێمی کوردستان. What we see today is a result of the last 10 years of not having proper governance, not having proper management, administration to run the country and to build and improve a good infrastructure. We should have thought about to turn the community, the society, into a productive society. From 2004 until now, we received from the Iraqi government around $100,000 billion, which we could, with the other resources, budget, incomes of the region, could have been spent in a better way for the service benefit of the people. بەڕاستیە ئەوەی زیاتر ئەم قەیرانە ئابووری لە هەرێمی کوردستان سەختتر کردووە پێکەوە گرێدانی سیاست و ئابووریە لە هەرێمی کوردستان، پێکەوە گرێدانی بەرژەوەندی سیاسی و بەرژەوەندی ئابووریە، هێنانەکایی احتکارە لە هەرێمی کوردستان، ئەوەی کە بووتە هۆی زیاتر بارگرانی بۆ سەرشانی هاوڵاتیان بریتیە لەو بوارە احتکارکراوانەی هەرێمی کوردستان کە وای کردووە نرخەکان دانەبەزن، وای کردووە گروپێکی سیاسی خۆی لەوا ببینێتەوە کە پاراستنی بەرژەوەندی ئابووریەکانی ئەبێتە هۆی درێژەدان بە بەرژەوەندیە سیاسیەکانی و لە هەمان کاتیشە بەرژەوەندیە سیاسیەکان بۆ درێژەدان بە سیاست ئەبێتە هۆی پاراستنی بەرژەوەندی ئابووریەکانی. تێکەڵکردنی سیاست و ئابووری لە هەرێمی کوردستان، تێکەڵکردنی نخبەی سیاسی لە هەرێمی کوردستان و احتکارکردنی کۆی سێکتەرە ئابووریەکان لە هەرێمی کوردستان وەکو سێکتەری نەوت، سێکتەری پەیوەندیەکان و سێکتەرە هەرە گرنگەکانی ئابووری لە هەرێمی کوردستان وای کردووە کە قەیرانەکە لە هەرێمی کوردستان سەختتر. What made the crisis harder is that the political interest is linked clearly with the economic interest. There's an elite in the country which try to protect their interest, economic interest, through political interest and power and position. Prices are not getting down in the country because it's really, if it is down, affecting the interest of a certain group of people. They protect their interest and they are monopolizing the vital sectors of the government like communication relations. چارەسەرکردنی ئەم قەیرانانە تەنها بە کاری زوو تێپەڕ و هەنگاوی زوو تێپەڕ و بڕینی موچە و بوجە و قوتی هاوڵاتیان نابێت. چارەسەرکردنی قەیرانی ئابووری و دارایی لە هەرێمی کوردستان بە کاراکردنی ڕۆڵی چاودێری پەرلەمانی کوردستان کە بەداخەوە ئێستا پەرلەمانی کوردستان پەکی کەوتووە، بە چالاکردن و کاراکردنی دامەزراوە چاودێریەکانی تری هەرێمی کوردستان وەکو دیوانی چاودێری دارایی، وەکو دەستەی دەستپاچی، وەکو داواکاری گشتیەکە ئێمە لە پەرلەمانی کوردستان هەوڵ و هەنگاومان هەبوو لەم بوارەیە بە بنبڕکردنی گەندەڵیە لە هەرێمی کوردستان لە ڕێگای دام و دەستگاکانەوە بە لیژنە و لیژنەکاری لە ڕاستیە ناتوانرێت گەندەڵی بنبڕ بکرێت، ناتوانرێت چاکسازی بکرێت، چونکە ئەو لیژنانەی دروست دەکرێت لەسەر ئەساسی مەحسوبیەت و مەنسوبیەت. هەندێک کەسەکەنە قوربانی و هەندێکی تری وەکو بەرزەکی بانان بۆی دەرەچێت. بۆیە پێویستە کات قەیرانەکان لە ڕێگای بەهێزکردنی دامەزراوەکان، بەهێزکردنی پەرلەمان، بەهێزکردنی دامەزراوە چاودێریەکانەوە چارەسەر. We believe that the solution for what the country is suffer from is to activate the role of the parliament, activate the role of legitimate
institutions of the government in the country. This cannot be, problems cannot be solved through cutting salaries of people or through having committees which are not effective, keeping an eye on some people and making other people's victims. So we need to build really an effective financial monitoring, auditing system there. هروها پێویستمان بە دامەزراندنی کۆمپانیاکان و دەستگاکانی بواری نەوت و گاز هەیە بۆ ئەوەی ئەم کۆمپانیانە بە ئەم بواری نەوت و گاز بە شێوەیەکی شەفاف و بە شێوەیەکی نیشتیمانیان بەڕێوە ببرێت. پێویستمان بە سەرخستن و سەرپێخستنی سیستمێکی بانکی پێشکەوتوو هەیە بۆ ئەوەی سەرچاوەکانی داهات دیار بێت، چۆنێتی خەرجکردنی داهاتەکان دیار بێت. پێویستمان بە دەرکردنی کۆمەڵێک یاسا هەیە کە سیستمی ئابووری هەرێمی کوردستان بەرەکە پێشەوە، وەکو یاساکانی نوێژتنی احتیکار، یاساکانی پەیوەندیدار بە پاراستنی مافی بەکاربێت. In the other sector, the vital sector is the oil and gas. We need to review the current law of the oil and gas companies. We need to have a transparent policy, a national transparent policy to deal with this wealth of the country. Again, banking system with the standard principles, international one needs to be built to make sure that the right spending for the intended purpose is there. This could be done by advancing the law, endorsing the right law there to avoid any further monopoly in this sector. هەموو ئەمانە پێویستی بە پەرلەمانێکی کارەوە ئەکتیڤ هەیە. هەموو ئەمانە پێویستی بەوە هەیە کە نوێنەرانی خەڵک لە فراکسیۆنە جیاوازەکان بە جیاوازی بیرروبۆچوونیان کار بۆ دروستکردنی وڵاتێکی ئاوادان بکەن، کار بۆ نەهێشتنی کەم و کورتیەکان بکەن، کار بۆ فشارکردن بۆ خۆچاککردنی دەسەڵاتداران لە هەرێمی کوردستان بکەن کە بەداخەوە ئێستا پەرلەمانی کوردستان پەکی کراوە کە ئەمان کێشەیە بۆ باسکردن لە قەیرانی سیاسی لە هەرێمی کوردستان. Again, to do this, we need to activate the role of Parliament. This is Parliament which representing real interest of people. The Parliament which needs to put the right pressure to do the right work. دەڕاستیە پەرلەمان کە دڵی دیموکراسیە لە هەرێمی کوردستان تا کە دامەزراوەی شەرعی هەرێمی کوردستان و سەرچاوەی شەرعیەتە لە هەرێمی کوردستان ئێستا پەکی خراوە و پەکخستنی پەرلەمان نەک لە وڵاتی ئەمە لە هەموو دنیا لە هەر شوێنێک لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە وڵاتە هەر کاتێک پەرلەمان پەکی کەوتبێ یان پەرلەمان پەکی خرابێ بۆ ئەو بووە سیستمێکی حکومڕانی تاکە کەسی حکومڕانی دیکتاتۆری بەرقەرار. Unfortunately, as we said, the Parliament is not active at the moment. Everyone knows that the Parliament is the heart of democracy everywhere. It's the legitimate institution which represents all the people everywhere. And wherever, including Middle East, if the role of the Parliament is stopped, not allowed to do what they have to do, it is really expected that a system of dictatorship to be there. من لە ڕاستیە ئەبێ لێرەیە سپاسی سەرجەم پەرلەمانتارانی کوردستان یان زۆرینەی زۆری پەرلەمانتارانی کوردستان لە فراکسیۆنە جیاوازەکان بکەم کە لەم خولەی ئێستای پەرلەمانە بە جیاوازی بیرروبۆچوونیان زۆر ئەکتیڤتر چالاکانەتر بە جیاوازی بیرروبۆچوونیان لەسەر ڕایەوەی کە بەشێکیان لەناو دەسەڵات بوون و لەناو دەسەڵاتن و بەشێکیان لە دەرەوەی دەسەڵاتن بەڵام زۆر چالاک و ئەکتیڤن لە بەدواداچوونی کارەکانی حکوومەت لە دەرکردن و داواکردنی یاسای باش بۆ خزمەتکردنی هاوڵاتیانی هەرێمی کوردستان کە هەر ئەمەش سەرچاوی پەرخستنی پەرلەمانی کوردستان. ئەم خولەی ئێستای پەرلەمانی کوردستان بۆیە پەکی خرا چونکە ئەیخواست کێشەکانی هەرێمی کوردستان لە ڕێگای یاساوە چارەسەر بکات. قەیرانی سەرۆکایەتی هەرێم و نەمانی شەرعیەتی سەرۆکایەتی هەرێم لە ڕێگای یاساوە چارەسەر بکات. هەوڵی ئەوەیەدا ئەم خولەی ئێستای پەرلەمانتارەکانی هەوڵی ئەوانەدا کە چاودێرێکی ڕاستەقینە بن بەسەر حکوومەتی هەرێمی کوردستان
تەنها لەو ماوەی کە پەرلەمان ئەکتیڤ بوو زیاتر لە ژمارەی هەموو پرسیارەکانی 4 ساڵی خولی ڕابردوو پەرلەمانتارانی کوردستان پرسیاریان لە حکوومەت کردو. ئەو کاتی پەرلەمان پەکی کرا 4 پەرلەمانتاری فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی کوردستان لێپرسینەوەیان پێشکەش کردبوو بۆ ئەوەی لێپرسینەوە لە وەزیری سامانە سروشتیەکان بکرێت کە بە سەرچاوەی قەیرانەکانی بە تایبەتی قەیرانە داراییەکانی هەرێمی کوردستانیان نەزانێت. لەبەر ئەم هۆیانە بوو کە هەوڵی پەرخستنی پەرلەمان کرد. I would like to take this opportunity to thank all the members of the Parliament who actively, regardless of the background, regardless of the representing any party there, were actively contributing to the work of the Parliament. This Parliament was really active, and maybe because of that we were not allowed to do our job. We were keen to follow, to apply the legal procedures in establishing a real institution in the region. Just in this term of the Parliament, more questions were addressed to the government than all other terms of the Parliament. At least 4 requests were submitted to the government to question and invite the ministers to attend the Parliament and make a presentation. بەڕێزان، هەرێمی کوردستان وڵاتێکی پلوڕاڵە. هەرێمی کوردستان لە ڕووی مۆزاییک ئاینی کۆمەڵایەتی، لە ڕووی پێکهاتەی سیاسی لە هەرێمی کوردستان حزبە سیاسیەکان وڵاتێکی فرەییە، پڕە لە فرەیی. هەر ئەوەی کە لە پەرلەمانی کوردستان هیچ هێزێک نەیتوانێتەوە زۆرینەی ڕەهای پەرلەمان بەدەست بێنێ. دەرخەری ئەوەیە کە هەرێمی کوردستان وڵاتێکە کە پێویستەکات هەموو هێزەکانی پێکەوە ژیانێکی ئاشتیانە پێکەوە بژین و هیچ هێزێک ناتوانێت باڵادەست بێ بەسەر هێزەکانی ترە. ئەمە سەرڕایەوەی خەڵکی هەرێمی کوردستان خەڵکێکی وشیارە. خەڵکی هەرێمی کوردستان ئەزموونێکی ئێجگار خراپی لەگەڵ دەسەڵاتی تاکڕەوی و دیکتاتۆریە هەیە لە سەردەمی ڕژێمی پێشوو. هەڵبەت ئەزموونی شەڕی ناوخۆی ئێمەش، ئەزموونی شەڕی ناوخۆی خۆشمان ئەوەی دەرخستووە کە هیچ هێزێک لە هێزەکانی هەرێمی کوردستان، هیچ حزبێک ناتوانێت حزبەکانی تر بسەڵێتەوە. ئەزموونی چەند ساڵەی شەڕی ناوخۆ و سەیطرەکردنی هێزێک بەسەر هەموو هەرێمی کوردستان یان کەوتنە مەترسی بارگای سەرەکی هەندێک لە هێزەکان لە هەندێک بۆرهەی زەمەنی لە هەرێمی کوردستان و دوایی ڕێککەوتن ئەوەی دەرخست کە هیچ هێزێک لەم هێزانە ناتوانێت هێزەکانی تر بسەڵێتەوە. بۆیە نابێت وزەی خۆمان بە فیرۆ بین، نابێت هەوڵی ئەو بدەین ئەو ئەزمونە تاڵە دووبارە بکەینەوە. ئەوەیە بێتە هۆی هێنانەکایی سەقامگیری سیاسی لە هەرێمی کوردستان، ئەوەیە کە هەموو هێزەکان دان بە یەکترا بنێن، دان بە ڕۆڵی یەکترا بنێن و لە چوارچێوەی سیستمێکی دیموکراسی ئاڵوگۆڕی ئاشتیانی دەسەڵات بکەن. هیچ هێزێک ناوانەی ئێستا لە دەرەوەی حکوومەتن، ناوانەی لە ناو حکوومەتن، ناوانەی کە پەرلەمانیان وەستاندووە، ناوانەی لە دەرەوەی پەرلەمان ئێستا ناتوانن یەکتر بسڕنەوە. کەمادەم ئێمە ناتوانین یەکتر بسڕینەوە، تاکە ڕێگا و باشترین ڕێگا و ئاسانترین ڕێگا و ئاشتیانەترین ڕێگا ئەوەیە کە پێکەوە بە شێوەیەکی ئاشتیانە لە چوارچێوەی دامەزراوە شەرعیەکان بژین و پێکەوە ژیانێکی شەرافەتمەندانە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان دابین بکەین، نەک دۆخی هەرێمی کوردستان بەم دۆخە قەیرانایی و سەختانەی ئەمڕۆ بکەین. Kurdistan is the structure of the region of the Kurdish society is diverse, is plural. So no one, no power can eliminate the other. We still believe that we can live, all of us, peacefully within the legitimate departments, government there. People do recognize that the peace is really important. People had a long history with the dictatorship, and the civil war, which provides another fact. Even the agreement which reached after that provides the fact that no one can eliminate each other. So we have to live together peacefully, and this is of each other. And this is the only way. This is the only peaceful way to do this.
to provide protection to the dignity of people. لراستیا قسە زۆر هەیە بیکەین بەڵام ئەبێت کورتیکەینەوە بۆ ئەوەی دەرفەدەبێت بۆ گفتوگۆ بەڵام بەداخەوم زۆر بەداخەوەی کە ئەم قەیرانان لە کاتێکە کە ئێستا ناوچەکە بە کۆمەڵە گۆڕانکاری گەورەیە تێپەڕێ کە کۆمەڵە دەرفەت و مەترسیشی لەگەڵ خۆی هێناوە کە ئەمە دواتەوەی قسەکانی شەوە. There are to be said, but I would I'm going to be brief just to provide a space for the question and answers. So very briefly, I will highlight the last component of the topic, which is the crisis in the Middle East. As you know, the region is undergoing a huge risk, unpredictable developments there. هاتنی داعش بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست هەموو جیهانی خستە بەردەم ئەو ڕاستیەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە شێوەیەکی غەڵەت ڕێکراوە بە شێوەیەکی هەڵە ڕێکراوە ئەو قەیرانانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هەن سەرچاوەی مەترسین بۆ سەر ئاشتی و ئاسایشی جیهان. داعش هات بۆ ئەوەی کۆمەڵگای نێودەوڵەتی و وڵاتانی ناوچەکە ئاگادار بکاتەوە و هەمووان بخاتە بەردەم ئەو مەترسیانەی کە قەیرانەکان لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هێناوێتی. بۆیە ئێستا ڕۆژهەڵاتی ناوەڕاست لە بەردەم سەر لە لێدا ڕێژانەوەی نەخشەکەیەتی و کۆمەڵە گۆڕانکاری گەورە لە ناوچەکە ڕۆدەن کە ئەمە هەم دەرفەتی گەورە بۆ کورد ئەهێن نەکایەوە و هەم ئەگەر ئاگاداریش نەبین و بە شێوەیەکی تەندروست مامەڕە لەگەڵ نەکەین ڕەنگە کۆمەڵێک مەترسیش لەگەڵ خۆی بێت. In this regard, as you know, the region is undergoing the risk of the terrorist groups represented by Daesh, ISIS. Everyone believes that the structure of the Middle East is as the huge risk and threat by this group. When they visited the area, and nobody was expecting that it's going very hardly attack everyone there. So the region at the moment is under revisiting, it is under sort of replanning the map of that. So we have to be very much careful about what's going there. ڕاستیا ئێستا کۆمەڵگای نێودەوڵەتی و ئێمە کورد لە هەر چوارپارچەی کوردستان کارەکەن بۆ دژوەستانەوەی ئەم گروپە تێرۆریستیە لە ڕووی ئەمنی و سەربازیەوە. بەڵام کۆمەڵگای نێودەوڵەتی لەوە وشیار بووەتەوە کە تەنها ناتوانرێت لە ڕووی ئەمنی و سەربازیەوە مامەڵە لەگەڵ گروپی تێرۆریستی داعش بکرێت، بەڵکو پێویستە کات چارەسەری ئەو فاکتەرە سەرەکیانەش بکرێت کە هەمیشە هۆکاری سەرەڵتانی توندوتیژی و تیرۆرە لە ناوچەکەی ئێمە و هەر جارەی ڤێژنێکی ترسناکی تیرۆر بۆ کۆمەڵگای نێودەوڵەتی بەرهەمێن. The international community at the moment recognize, understand that it's by dealing only on the level of security with this problem is not going to sort out or finalize this problem. No, now they know that the main factors of such emergence of the terrorist groups needs to be dealt with. Every time, every phases, you will face a new version of those groups operating there. ڕاستیا بەهۆی قارەمانی هێزی پێشمەرگە و گەریلا و شەڕبانان یەپەگە و یەپەژە لە هەر چوارپارچەی کوردستان پێشمەرگەی ڕۆژهەڵات و پێشمەرگەی باشوور و هێزەکانی تر گەریلای باکوور و شەڕبانان لە ڕۆژاوا ناوبانگی گەلی کوردستان ئێستا ناوبانگێکی ئێجگار پرشنگدارە لەسەر ئاستی کۆمەڵگای نێودەوڵەتی. خۆڕاگری گەلی کوردستان لە باشوور لە ڕۆژاوا دژ بەم گروپە تێرۆریستیە و ئەوەی ئەم گروپە تێرۆریستیە نەیتوانیوە لە خاکی کوردستان زەمینەیەکی هەبێ بۆ گەشە سەردن ئەمە وای کردووە کە گەلی کوردستان لە ئاستی کۆمەڵگای نێودەوڵەتی وەکو شەریکێکی ڕاستەقینەی شەڕی تیرۆر بناسێت. بۆیە من لێرە لەم شەوە لەگەڵ ئێوە و بە ناوی ئێوەوە ئەمێ سوپاسی قارەمانێتی هێزی پێشمەرگە بکەم، سوپاسی قارەمانێتی پێشمەرگەی ڕۆژهەڵات، پێشمەرگەی باشوور، گەریلای باکوور، شەڕبانی یەپەگە و یەپەژە، ئەو ژنە قارەمانانەی سەری هەموو کوردیان بەرز کرد. سوپاسیان.
سڵاوێکی تایبەت بۆ خێزانی شەهیدەکانمان برێرین کە ڕۆڵەکانیان لە پێناوی پاراستنی خاکی کوردستان گیانیان بەخشی و سپاسی هەموو بریندارانە بکەین کە جەستی خۆیان بەخشیوە لەم پێناو. So I would like also to take this opportunity to thank Peshmerga from every part of the country of Kurdistan, whether it's east, south, west, north, and with the resistance of the Kurdish people, which didn't allow, by their braveness, didn't allow for the ICS to have any ground on feet to develop in the Kurdistan. On behalf of you, I would like also to take this opportunity to thank Peshmerga and those brave women who very bravely defended their life, defended their cause, and also the martyrs' families also, what they have been done, contributed to the positive image and reputation of the Kurdish in all the internationally, and made the Kurdish to be the real partner there. کام قارەمانانە دروستیان کرد لە سەنگەرەکان ڕوبەڕووبوونەوەی تیرۆر وای کردووە گیانێکی هاوخەباتی گیانێکی پێبکەوە کارکردنی نیشتیمانی نەتەوەیی لە نێوان کوردەکانی هەر چوار پارچە دروست بێت کە لە مێژووی کوردە لە مێژووی سەد ساڵەی کوردە ڕەنگە وێنەی نەبوو بێت ئەمە زیاتر هەندەرمانە کەمێکمان ماوە کە سەرنج بین ئەمە زیاتر ئەبێت هەندەرمان بێ بۆ ئەوەی هاوخەباتی نیشتیمانی نەتەوەیی پەرە پێبین هێزە سیاسیەکانی هەر چوار پارچە چاو لە قارەمانەکانی جەبهەکان کەن و پێکەوە هەوڵی دروستکردنی استراتیژێکی نەتەوەیی بن و کورد وەکو کارکتەرێکی سەرەکی لە ناوچەکەیە خۆی بناسێنێ و کار بکا بۆ بەدەستێنانی مافە نەتەوەییەکانی بۆ کورد گرنگە کە دابەش نەبێ بەسەر ئەو جەمسەربەندیی کە ئێستا لە ناوچەکەیە هەیە کەس پێویستی بەوە نییە کە سەر بە تورکیا بێ یا سەر بە ئێران بێ ئێمە پێویستمان بەوەیە کە پەیوەندیەکی باشمان لەگەڵ جەمسەرە ناوچەیی و جەمسەرە نێودەوڵەتیەکان هەبێ بەڵام خۆمان پێکەوە پەیوەندیمان باش بێ لەناو هەرێمی کوردستان و لەگەڵ هەموو پارچەکان هەوڵی دروستکردنی استراتیژێکی نیشتیمانی نەتەوەیی بین و پێکەوە کار بۆ سەرخستنی بەرژەوەندی و ئامانجە نیشتیمانی نەتەوەیەکان. I think I believe what's going on at the moment, well, we can build on it a strategic national policy, because what's going on in terms of the resistance, in terms of the contributing, all of us resisting the terrorism there is very unique in the history of Kurds, and we should not divide ourselves and be part of the conflict, of the regional conflict going on there. We can still believe that we can have a balanced relationship with everyone. بەڕێزان قەیرانەکانمان سەختن قەیرانە سیاسیەکانمان سەختن قەیرانە ئابووریەکانمان سەختن بەڵام هیچ ڕێگایەکمان لە بەردەمان نییە جگە لەوەی کەم و کوڕ بین سوور بین لەسەر دروستکردنێکی داهاتوویەکی باشتر بۆ خەڵکی کوردستان لە هەر چوار پارچەی کوردستان بەتایبەتی باشوور سوور بین لەسەر بەدیهێنانی ژیانێکی شەرافەتمەندانە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان پێویستە هەموماندان بە یەکترا بین پێویستە ڕێگا بۆ چارەسەرکردنی کێشەکانمان بدۆزینەوە پێویستە دامەزراوەکانمان بکەینە شوێنی گفتوگۆ ناو هۆڵی پەرلەمان بکەینە مەیدانی ململانێ و ڕوبەڕووبوونەوەی یەکتر نەک سەرشەقامەکان بۆیە هەمومان پێکەوە سوورە بین و مکوڕە بین لە بەدیهێنانی ڕۆژگارێکی باشتر چ لە ناوەوە و چ لە دەرەوە و پشتیوان بەخوا و بەهێزی گەل بەهێزی جەماوەر ئینشاءڵڵا هەر سەرکەوتووە زۆر سپاس بۆی. We have to insist on recognition. We recognize each other, the work and the role of each other. And we have to build up very positive dialogue within the legitimate institutions of the region. The dialogue should be within the legitimate parliament, not in the street. We have to insist on having a better day for our children,
and have a new day for them. And we are going to do this by your support and support from God. لراستيا لكوتريا من سپاسی همو برزانش کم کبوی قربالخیونیان جانی بیان سرغی بارکردنەوەی سپاس بۆ بەڕێستان و ئێستا گوێبیستی بەڕێستان هەبین هەر سەرنج و پێشنیار و پرسیارێکتان هەبێت لە خزمەت. I would also like to thank those people who have been patiently waiting outside and listening to our seminar. Okay. Thank you very much, Mr. Speaker, for that illuminating, interesting and a well-structured and passionate speech. We could probably listen to you all night, but I think there's people in the room that would like to ask a few questions. I'm going to be very, very strict about the questions because we have a very short amount of time and we only have about 15 minutes. So can I ask that you ask your questions in English so we don't have to translate them for the non-Kurdish speakers in the room. I'm going to take this gentleman here first, and short questions, please. I want to ask a question because I only understand directly from بس برای دوخی کردستان کرد به جهنم بس خوش بود که اگر راستی که بسی بلان کردستان اوه برایزی اگر دوازده اکتبر هر حال سکتی بلان بسیار پنج دوازده اکتبر بسانه اما کردستان دوم تفریستان سرده Yes, can we get a translation? Please, can you speak in English so we don't have to, so we don't have to translate it, please. We're going to translate that question and answer it, and then short questions in English, please. The question is, thank you very much. You described Kurdistan as a hell. The question is, if 12th of October event was not happening, would you have said the same thing? Second, have you ever visited the martyrs' families? At the front line. Those who are زۆر سپاس بۆ جەنابەت بەڕاستیە من ئەمەوێت سوورەیەکی حەقیقی و واقعی لە هەرێمی کوردستان باس بکەم. ئەوەی کە هەرێمی کوردستان بە جەهەنەم ئەزانێت ئەو هاوڵاتیانن خوانە دەنە دەم ئاوەکان لەناو بەحری جاخنکێن جیل لە دوای جیل وەجبە لە دوای وەجبە لەناو ئاوەکەی ئاخنکێن بەڵام لە کوردستان ڕاکەن ئەوانەی کوردستانیان کردو بە جەهەنەم ئەوانن کە ئەو دۆخە ئابووری سەختی ئێستای هەرێمی پێویستمان Excuse me. Can we have one question and one answer at a time, please? And it's only one question. Allow the speaker to finish his answer. پێویستمان بەوە هەیە چارەسەری ئەو قەیرانە بکەین. هەموومان پێویستە چارەسەری ئەو قەیرانە بکەین. لە پێش 12 ئۆکتۆبەر قسانمان کردووە، لە دوای 12 ئۆکتۆبەر قسانیانکەین بۆ ئەوەی هەرێمی کوردستان باشتر بکەین. هەموومان ئەمانەوە ڕۆژگاری باشتر لە هەرێمی کوردستان بینێتەوە. هەرێمی کوردستان بۆ هەموو ڕۆڵەکانیەتی بە پارتی و یەکێتی و گۆڕان و ئیسلامیەکان و کۆمەڵ و هەموو هێزەکان ئەتوانن لە هەرێمی کوردستانە بشین. داهاتەکانی هەرێمی کوردستان بەشی هەموو خەڵکی هەرێمی کوردستانە بەڵێ سەردانی بەرەکانی زەمیشوان کردووە لە سەختترین ڕۆژەکان لە 3/8 لە 6/8 لە 7/8 کە مەخمور داگیر کرا کە شەنگال داگیر کرا شکستی شەنگال ڕوویدا کە دهۆک لە مەترسیا بوو کە هەولێر لە مەترسیا بوو بەردەوام لە هاتوچۆکردن بووین بۆ بەرزکردنەوەی معنویاتی خەڵکی کوردستان بۆیە ئەم قسانەشی کە ئەیکەین بۆ چاککردنی دۆخی هەرێمی کوردستان بەڕاستیە کەس وا تەسەوور نەکات کە
کە بۆ شکاندنی لایەنێک یان کەسایەتێکی دیاریکراوە. بەڵێ هەڵە هەیە لە هەرێمی کوردستان کە پێویستە کات هەڵەکان چاک بکرێت و هەمووشمان ئەزانین هەر یەکە و بە پێی حەجم و قەبارەی خۆی بە پێی ئەو بەرپرسیارەتیانی کە لە هەرێمی کوردستان هەیەتی هەڵەی کردووە و پێویستە کات بەرپرسیارەتی هەڵەکانی لە ئەستۆ بکرێت و هەموومان پێکەوە هەرێمی کوردستان چاکتر بکرێت. Yes, I have been visited the front line. That was on 6th of August, 7th of August. I visited Mahmoud, Duhok, Erbil. What I'm trying to do to provide a real picture of Kurdistan. I think I'm not here to neglect or undermine or underestimate the role of any party in Kurdistan. We still can work together, and this is the message. We can solve our problems together. I have said this before 12 October and after 12 October. Kurdistan is for all of us, and I think the income which is of the country can be fairly distributed to all segments of the society. Okay. The lady over here, short questions, please. Thank you very much. Just very briefly, I welcome you, Mr. Speaker. Again, my name is Gona Said. I'm a women's rights activist from Iraqi Kurdistan. My question, first of all, is I'm really confused on how to speak to you or how to ask you questions. Are you part of the authorities in Iraqi Kurdistan, or are you not? You confused me there. Now, the reason for that question is I think people in Iraqi Kurdistan since 2011, they had enough of KDP and PUK. They came to the street, they asked that these authorities must go because they have nothing good for people and they've done nothing good for people. Right. So people came to the street for them to go. Unfortunately, the Goran movement did not do that and did not listen to people and did take the whole struggle somewhere else. Now I'm confused on whether when are you going to come back to people and speak to people again and take people's struggle forward? Because today, I think, the whole people in Kurdistan, they had enough of KDP and PUK. Everybody knows that they don't have interest in making a better life for people. That's my first. Second question, please. You've been in Parliament. You've been in Parliament for 2 years, 2 whole years. I'm asking you, what have you done as a Mr. Speaker or as your team for women's rights in Iraqi Kurdistan? One of the biggest issues, biggest problems in Iraqi Kurdistan. زۆر سپاس بۆ بەڕێزت. من بەشێکم لە دەسەڵات لە هەرێمی کوردستان ئێستا بەڵام ناهێڕێ ممارسەی دەسەڵاتە شەرعیەکانی خۆم بکەم. من سەرۆکی پەرلەمانە بە شێوەیەکی شەرعی لەلایەن خەڵکی کوردستانەوە هەڵبژێردراوین بۆ دانی پەرلەمانی کوردستان و لە هەمان کاتیشا لەلایەن ئەندامانی پەرلەمانەوە هەڵبژێردراوین بۆ سەرۆکایەتی پەرلەمان، بەڵام ئێستا ناهێڕێ لە پەرلەمانی کوردستان ممارسەی ئەرک و دەسەڵاتەکانی خۆمان بکەین. خوشکی بەڕێزم، من ئەمەوێت بەڕێزت بە واقعیانەتر لە مەشهەدی هەرێمی کوردستان بڕوانی. خەڵکی هەرێمی کوردستان پارتیویەکێتی ڕەوز نەکرد، بەڵکو لە سەدا 38 خەڵکی هەرێمی کوردستان دەنگی بە پارتیاوە، لە سەدا 18 خەڵکی هەرێمی کوردستان لە هەڵبژاردنە دەنگی بە یەکێتیاوە و ئەمانە هێزن لەسەر ساحەی سیاسی هەرێمی کوردستان بوونیان هەیە، هەروەکو چۆن هێزەکانی تریش بوون، هەروەکو چۆن هاوڵاتیانی ناڕازیش بوونیان هەیە. ناتوانین لە ڕێگای سڕینەوەی یەکتر چارەسەری کێشەکانمان بکەین. ئەزموونی وڵاتانی دەوروبەریش ئەوەی پێوتین کە کێشان بۆ توندوتیژی کێشەکان چارەسەر ناکەن و ڕابردووی هەرێمی کوردستانیش شەڕی ناوخۆ و دەستێوەردانی هێزەکرینەکانەوەی پێوتین کە کێشەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی شەڕەوە یەکلا نابێتەوە. ئەبێت هەموومان لە چوارچێوەی دامەزراوە شەرعیەکانە هەوڵی یەکداکردنەوەی ململانیەکان بە شێوازێکی ئاشتیانە بدەین. لە ڕاستیە ئێمە لە پەرلەمانی کوردستان لە ساڵ و چەند مانگێک کە سەرۆکایەتی پەرلەمانمان کردووە لەگەڵ پەرلەمانتاران لە فراکسیۆنە جیاوازەکان کاری زۆرمان کرد بۆ بەدامەزراوەیکردنی زیاتری هەرێمی کوردستان. یەکێک لەو یاسا گرنگانەی کە لە بواری نەوت و گاز دەرمانکردنیتی و لە یاسای سندوقی داهاتنەوتیەکان بۆ هێنانەکاری شەفافیت لەوە بووەوە. بەهێزکردنی دیوانی چاودێری دارایی دەستەی دەستپاکی لە کارەکانی ئێمە بووە، بەهێزکردنی ڕۆڵی چاودێری پەرلەمان لە کارەکانی ئێمە بووە. ئەو یاسایی کە بۆ سەرۆکایەتی هەرێم لە ئارایە بوو، ئەو پرۆژە یاسایی کە ئێستاش لە پەرلەمانی کوردستان
راپۆرتی لیژنەی یاساییشی لەسەر حازرە بۆ یاسای سەرۆکاتی بۆ بەدامەزراوەی کردنی زیاتری هەرێمی کوردستان بووە. چاودێری پەرلەمانتارانی کوردستان بەسەر حکوومەتەوە و وەکو باسم کرد هەبوونی 4 استیجواب 4 پرسیینەوە بۆ وەزیری سامانە سروشتیەکان بۆ ئەوە بۆ کە ئەرکی چاودێری پەرلەمان کارا بکرێت. چەندین یاسای گرنگی تر وەکو گەڕانەوەی پرۆژەی دەستوری هەرێمی کوردستان بۆ پەرلەمان و چەندین یاسای تر و کاری تری پەرلەمان لەو جۆرە کارانە بوون کە لە پەرلەمانە ئەنجام دران بۆ بەدامەزراوەی کردنی زیاتری هەرێمی کوردستان. مەسەلەی ژنانیش بە هەمان شێوە. Yes, I'm part of the legitimate institutional body in Kurdistan, but I'm not allowed to practice my role. So I have been selected by a member of the parliament as the Speaker of the House. But so far, at the moment, I haven't been allowed to do my job. Kurdistan do not refuse the role of other parties. KDP, PUK, Goran, and other parties who are not participating in the government have their representations everywhere. So we believe that we can solve our problems, as I said earlier, through recognition of each other, through peaceful, legitimate dialogue. We cannot solve our conflict fighting each other again. We have taken that lesson. We worked hard in the parliament to introduce new laws, new policies. For example, we established a special fund for oil revenue. We activated a role of the committees. We submitted project proposals for the presidency, which had taken a lot of argument. We were about to activate the monitoring system through submitting 4 times a questionnaire for the Minister of the Natural Resources to attend the Parliament. And also we had a plan to review the current constitution of the region. سەبارەت بە ژنان و باردۆخی ژنانیش دیسانەوە لە پەرلەمانی کوردستان یاسای سزادانی عراقی لە قازانجی پاراستنی مافەکانی ژنان هەموار کرایەوە و سەبارەت بە فرەژنیش کە ئەو بەڕێزە پرسیاریش کرد ئێستا بە یاسا فرەژنی لە ناوخۆی هەرێمی کوردستان قەدەغە کراوە بەڵام بەداخەوە لە ناوچەکانی تری عراق تا ئێستا فرەژنی کاری پێکرێت لە دادگاکان و ئەوەی کە لە ناوخۆی هەرێمی کوردستان ئەنجامەدرێت لە ڕێگای دادگاکانی دەرەوە هەرێمی کوردستان وەگەرنا فرەژنی لە هەرێمی کوردستان سنووردار کراوە و جگە لە هەندێک حاڵەتی زۆر کەم نەبێت کە ئەویش دیسانەوە پرۆژە یاسا هەبوو لە پەرلەمانی کوردستان بۆ چارەسەرکردنی ئەو دۆخەش بەڵام بەداخەوە بۆی پەککەوتنی پەرلەمانەوە نەتوانرا جێبەجێ. Just to mention something about what the parliament has been done for the women, some of you are aware that the parliament revisited, amended, reformed the Iraqi punishment law for women. And there were other project proposals in this regard. What other things which are happening it is outside the KRG is happening. I can only take a couple more questions and I'm going to take them together. I'm going to take this gentleman over here and then I'm going to take the lady in the green. So if you can keep your questions very short because we have to be out shortly. And yourself, so first you and then you in English. Thanks. Lady in the green after. This gentleman here and then lady in the green. This side as well. No, sorry, the gentleman in the side. Yes, yes. Yes. All right, thank you very much. Thank you for being with us this evening, Mr. Speaker. It's a good paragraph. We touched upon a number of subjects. We talked about political instability. Sorry, let me briefly introduce myself. My name is Ran Shahzar. I'm a PhD student. My name is Ran Shahzar. I'm a PhD student specializing in Middle East politics and political philosophy. We touched upon political instability in the region. We talked about economic instability as well.
You mentioned the fact that civil servant wages still haven't been paid for about 5 months. You have been denied access to the Kurdish parliament. The whole system is paralyzed. There's hardly any political development within the country itself. There's the issue of crisis of ISIL. There's so many different issues taking place around different parts of the Kurdistan region. Can you get to the question? Okay. My question is, before we touch upon all these sort of issues, and we didn't talk about the developments and the ways to solve them. We still don't have a current written institution. So how can you go around fixing all these sort of things at the same time? Thank you. And I'm going to get the lady to ask her question. There's the lady in green, and then we'll answer those together. And that's the last question. I'm here as well. This side. Sorry, we can't hear you just like, sorry. Can everybody please be quiet so we can hear the question from the lady? You're asking a question. Okay. Yeah. Okay. Totally. حيران بالاسبوع لو تيجي قران بالاسبوع حيران بالاسبوع بيكاري بيموتشي بكهرباء بنوتي قلدلي هم خطاني كل بحي إديشة يعني همون كاريان يومون إشياء باشا لبروي مستمسك هو عارفين كانوا أفروش سوغا يبغى يحضر مصارين أو مو بسيارة Mr. Speaker will answer those two questions together. That's the last question. Mr. Speaker will answer these questions. بەڕاستی خۆشحاڵە بین کە ئەگەر تەنانەت سەرەڕای هەموو جیاوازەکان سەرەڕای کە جیاوازیش بیرەکەینەوە لەگەڵ یەکتر بەڵام ڕێز لە یەکتر ببین ڕێز لە بیرۆڵاکانی یەکتر ببین ومن بەڕێزان سەرەڕایەوەی کە ئەزانم زۆربەی هەرە زۆرتان لە سەدا 99 ئەوەی کە لێرە ئامادەیە لەگەڵ ئەو بیرۆڕایانە نەبوون کە باس کران بەوەی قەیرانەکان لەکوێوە سەریان هەڵداوەوە کێ بەرپرسیارە لێی بەڵام سەرەڕای هەمووانە پێویستە کات ڕێز لە بیرۆڕاکانی یەکتر بگرین و ئەو خوشکە بەڕێزە کە قسەی کرد مافی خۆیەتی ئازادە
قسەی خۆی بکاوە ئەمە نەریتی ئێمە نییە خوشکی بەڕێزم نەریتی ئێمە نییە لە وڵاتەی کە لێرە دانیشتوین و نەریتێکی بەرفراوانی هەیە لە ڕێزگرتن لە یەکتر بەڵکو لە ناو پەرلەمانی کوردستانیش ئەمە نەریتمان بوو بە پێچەوانەی خولەکانی پێشوو کە سەرەڕای بیرروبۆچوونی جیاوازی پەرلەمانتاران ڕێزمان لە بیرروڕای هەموو پەرلەمانتاران گرتووە ڕێمان داون قسە بکەن و هیچ پەرلەمانتارێکمان نەکردە دەرەوە و ڕێزمان لە هەموو پەرلەمانتاران کرد بە جیاوازی بیرروبۆچوونەکانیان بۆیە من بەڕاستی وەڵامم نییە بۆ قسەکانی جەنابەت چونکە قسەکانی جەنابەت ڕەنگە لە واقعی ئێستای هەرێمی کوردستان دوور بێت خەڵکی کوردستان ئەزانێت سەرچاوی پێشەو نەهامەتیەکان بکەن هەر لایەک لە چارەسەرکردنی قەیرانەکانە چییە؟ ڕێگای ئێستا ئەوەیە کە هەوڵی چارەسەرکردنی قەیرانەکانمان بکەین بەڵێ باوای دابنین گۆڕان بەرپرسیارە لە قەیرانەکان باوای دابنین گۆڕان گەندەڵیەکات لە پرۆسەی سیاسی لە هەرێمی کوردستانە بەڵام ئەبێ دادگامان هەبێت سەربەخۆ بێ بۆ ئەوەی لە گۆڕان بپرسێتەوە لەو کەسانەی کە پێویستە پەرلەمانێکی چالاکمان هەبێ بۆ ئەوەی ئەگەر وەزیرێکی گۆڕان گەندەڵی کرد دەی بپرسێتەوە ئەمە پێشەکان Despite the differences of the opinion, we have to respect the opinion of everyone. My last question. Yes, we may have different interpretation of the problems and to say who's doing what in the but still we have to respect the opinion of everyone. We follow the same norm inside the parliament in Kurdistan. We never send out any member of parliament in Kurdistan out. And we are here in this hall representing the history of democracy. We are not going to do this. People know in Kurdistan what are the problems, who are responsible for the problems, but we need to solve them together. Let us say that Goran, the change is responsible of the corruption which is going on now. But we believe we should have independent court to sort out such issues. I'm very, very sorry, everybody, but because we have to move through, that is the last question that we should actually take. The speaker will be arrived outside, but we actually have to leave this room at 8:30 because of the people that are working are finishing shortly, and they have done us a huge favour. So excuse me, I would like to thank the staff of the House of Commons for being very accommodating to us. I'd like to thank Mr. Speaker and his translator for taking the time to come and answer your questions. I'd also like to thank Kurdish Progress for organising the event. The Kurdish Progress Nowroz reception is on the 15th of March in the Attlee Suite, and you can register on kurdishprogress.org. Can I ask you finally to give a round of applause to the organisers